لە کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستاندا، چین و توێژەکان حزووری گەورەیان هەبوو، کە ئەم ئامادەییە فرەچەشنییە ڕەونەقی زیاتر بە کەشی کۆنگرە بەخشی. لە دیارترین توێژەکانیش، توێژی مامۆستا و زانایانی ئیسلامی بوون. زانایان دەورەکی زۆر کاریگەر و چاک و باشیان هەیە لە کوردستان، ئەتوانین برێین زۆربەی مامۆستا باشەکان لە ناو کۆمەڵن، خۆ ئەو مامۆستایانەی کەوا جەماوەری کۆمەڵیشن هەرە مامۆستا باشەکانن و ئەو مامۆستایانەی کە لاش دراون سزا دراون پشتی شێر بە بەر کۆمەڵ کەوتووە زۆربەی مامۆستایە چاکەکەن کە لادراون مامۆستایان و زانایانی کۆمەڵن. توێژی خوشکان و قوتابیان و لاوانیش ئامادەیی و بەشداری خۆیان لە کۆنگرەی کۆمەڵی دادگەری تۆمار کرد و وەک هەمیشە لە ئەرکی گۆڕانکاری و بەخۆداچونەوەدا بەشدار بوون. ئێمە وەکو خوشکانی کۆمەڵی دادگەری ئیسلامی، ئێمە لە یەکبوونی ئیسلامییە بەپێی پێویست با پیاوان بڕوا و قەناعەتیان بە کاری خوشکان نەبوو، هی خوشکان لە هیچ ئۆرگانێکی حیزبا نەبوو، بەڵام کە کۆمەڵی ئیسلامی ئیعلان کرا الحمدللە ئێمە بووینە خاوەنی مەکتەبی خۆمان، بووینە خاوەنی سکرتاراتی خۆمان و لە کۆنگرەی یەکەمیشا خوشکێکمان بوو بە سەرکردایەتی و دوای ئەوە لە کۆنگرەی دووەما سێ چوار خوشکمان بوو بە سەرکردایەتی و لە هەموو ئۆرگانەکانی حیزبا خوشکانمان جێدەستی خۆیان دیار بووە لە مەکتەبەکانە لە مەڵبەندەکانە لە سەرکردایەتیە لە مەکتەبی سیاسیە و هەروەها لە بواری کاری سیاسی ئافرەتان دەوری چاکیان بینی و هەروەها لە کاری ڕێکخراوەیە بە هەمان شێوە و لە کاری حکومی و پەرلەمانتاریشا ئێمە نوێنەرمان هەبووە لە پەرلەمان، نوێنەرمان هەبووە لە ئەنجومەنی باڵای کاروباری خانمان. کۆمەڵی دادگەری کوردستان یەکێکە لەو هێزانەی کە خزمەتێکی زۆری بە گەنجان و لاوان کردووە، چونکە خودی کۆمەڵی دادگەری کار لەسەر پەروەردە ئەکا، پەروەردەی گەنجان و لاوان ئەکا. بۆیە ئێمە سوپاس بۆ خوا وەکو کۆمەڵ وای ئەبینین کۆمەڵ خزمەتێکی گەورە بە توێژی گەنجان و لاوان ئەکا لە کوردستانە، بە تایبەتی لە لایەنە پەروەردەیەکە کە ئێمە بۆ ئێمە زۆر زۆر گرنگە ئەوە کاری زۆر لەسەر کرا. کۆمەڵی دادگەری کوردستان حزبی سەرجەم چین و توێژەکانە و هەمووان خۆیان تێدا دەبیننەوە، هەر ئەم فرە ڕەنگییە مۆرکی کۆنگرەی پێنجەم بوو کە بەهۆی بەشداری نوێنەرانی زۆرینەی چین و توێژەکان، هۆڵی کۆنگرە وەک مەیدانی کاری پێکەوەیی و بیروڕاگۆڕینەوە و دانانی پلانی دەستەجەمعی خۆی نواند. ئیبراهیم زیاد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.